نقلی جەژنت پیرۆز بێ هاوڕێی لە یادم، جێگای شەنازی بە تۆ دڵشادم. ئەمجارەش تەمەن پێی نایە جەژن، ها پێشکەشت بێت چاوکە گوڵی من. دەبا لەم جەژنە دڵمان دەریا بێ، ژیان باقینە سەرکەوتو نابێ. جەژنە دەتبەخشم بە دڵنیایی، خدا پێی خۆشە ئاشتی و تەبایی. دڵم لە چەشنی نوقڵی جەژنەیە، لە جیات شیرینی بیبە وەتەیە. ڕۆژێ نییە یادێ نەکەم، شەوێ نییە بۆ تەنە